چاروان دەکرێت ئەم شەو تاس بینێ لجنەی دارایی ڕەشنووسی کۆتایی بودجە پەسەند بکات. سەرۆکی پەرلەمانی عێراقیش دەڵێت شەمە کۆبنەوەی پەرلەمان بۆ پەسەندکردنی پرۆژە یاسای بودجە بەڕێوە دەچێت. سەرۆکی فراکسیۆنی نەوەی نوێ لە بەغدا ڕایگەیاند شاخەوان عەبدوڵڵا کە جێگیری سەرۆکی پەرلەمانە لە پشتی پارتی ڕێگری دەکات ئەندامی کورد لە لیژنەی دارایی زیاد بکرێت و پشکی هەرێمی لە لیژنەکە داوا بە مووسڵ. بۆ هۆیشەوە یەکەم جارە کورد سێ ئەندامی هەبێت لە کاتێکدا پێشتر شەش ئەندامی هەبوو. ڕاشی گەیان پارتی یەکێتی دژی گێڕانەوەی پاشەکەوتی موچەن، بەڵام ئەمان وەکنەوەی نوێ کۆڵ نادەن. پارتی بە گفتار شتێک و بە کردار شتێکی تر. بە پێی زانیاریەکانی ناڕتی پارتی لا ترسی لەدەستدانی یەکەمی هەیە لە هەڵبژاردن، بۆیە ئەو حزبە لەگەڵ ئەنجامدانی هەڵبژاردن نییە. هەرامەش وای کردووە لەگەڵ یەکێتی ڕێک نەکەوێت لە کاتێکدا لەگەڵ ئەو حزبە هاوپەیمانەی لەسەر هەرچی دۆسەی ئەمنی و دارایی و هەستیار هەیە ڕێکەوتنی کردووە. شش دینار یا 58 دینار لە وحدەی کارەبا لە خەڵکە سەنی پارەی ئاو، پارەی کارەبا، پارەی زەری بە هەموو شتێک یەک و ساڵ زیایی کردووە. ئەی باش تۆ داهاتی تۆ بۆ خەڵک چی زیا کردووە؟ دوایەوەی ئەنارتی گرانکردنی نرخی کارەبای لە هەرێم ئاشکرا کرد. حکوومەت لە ڕێگەی وەزارەتی کارەباوە ڕوونکردنەوەی بڵاو کردەوە و جارێکی دیکە جەخت لە گرانکردنی کارەبا بۆ نۆ هێندە دەکاتەوە و دەڵێت جارێ لەو شوێنانە گرانمان کردووە کە کردوومانن بە پریپەیت. بە پێی ئەم بەڵگە و دۆکیۆمێنتانە سەرۆکایەتی پەرلەمان هەر دوای بەسەرچوونی ماوەکەی چوار پەرلەمانتارەکەی نەوەی نوێ لەسەر داوای خۆیان مووچەکانیان ڕاگیرەوە و هەژمارەکانیشیان داخراوە و مووچەی خاننشینیش وەرناگرن، کە ئەوەش یەکەم جارە لە 32 ساڵی ڕابردوودا پەرلەمانتار مووچە و خاننشینیش ڕەت بکاتەوە و وەری نەگرێت. ئەنارتی بە هەواڵێکی دوودێڕی مەسرور بارزانی هێنایە سەر خەت. مەسرور بارزانی کار بۆ دامەزراندنی کەناڵێکی دیکە دەکات و 100 ملیۆن دۆلاری بۆ تەرخان کردووە. نووسینگەکەشی وەڵامی ئەنارتیدایە و بێ ئەوەی نکۆڵی لە تەرخانکردنی پارەکە و دامەزراندنی کەناڵەکە بکات تەنیا دەڵێت 100 ملیۆن دۆلارەکە ڕاست نییە. سەرفکردنی پارەیەکی وازە بەلاحش لە کاتێکدایە. مەسرور بارزانی دەڵێت پارەمان نییە بۆ مووچەی فەرمانبەران. هەست بە ئازار ناکات، بۆیە لە ژیانیدا پێویستی بە ئازار شکێن نەبووە. لە گەرمە هەواڵ بینەری چیرۆکی ژنێکی بەریتانیا بن کە پزیشکەکانی بەخۆوە سەرقاڵ کردووە چونکە هەست بە ئازار ناکات.